لە درێژەی چالاکیەکانمان ساڵی پار چالاکیەکانمان بۆ تەواو نەکرا تەنها خولی پلەیەکی کوردستان نەبێت لەبەر نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا نەمانتوانی درێژە بدەین لەبەرەوە وەزارەتی ناوخۆ وەزارەتی تەندروستی چەند ڕێنماییەکیان دەرکرد یەکێک لەوانە قەدەغەکردنی چالاکیە وەرزشەکان بوو بۆیە بۆ ئەم ساڵ ئێمە بەرنامەی خۆمانمان داڕشتووە تاوەکو ئێستا لەسەر بەرنامەی خۆمان ئیسرارمان هەیە و بەرنامەکان بەو شێوازە ئەڕواتە ڕێوە کە ئێمە دامان ڕشتووە وەکو خولەکانی پلەی نایاب و پلەیەک و هەروە فوتساڵی کچان و ئێستا لە بەرنامەمانە قسە لەسەر پلە دوویش بکەین و هەموو چالاکیەکانمان بە شێواز بە بەرنمەیەک ریزبەند کردووە و یانەکانیش ئاگدارن و تیر و پشکیشمان کردووە ئێمە داواکارین لە یانەکان هاوکارمان بن وەکو چۆن ساڵانی پارە هاوکارمان بوون ڕاستە هەموو کەندێک کەم و کوڕی هەبوو کەم و کوڕی لە یەکێتی تۆپی پێی کوردستان لە ناوبژیوان لە یانەکانیش هەبوو هەروەها جەماوەریش داواکەین هاوکارمان بوون چونکە ئەم ساڵ بڕیار دراوە بەبێ جەماوەر یاریەکان بەڕێوە بچێت لەبەر نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا وەکو هەموو جیهان